شەوە بێنازەکان. هەموو شەوێ لەگەڵ غەما وشە دەبێ بە هۆنراوە. لەو ڕۆژەوەی تۆ ڕۆیشتووی خۆشیم لە خۆم نەبیناوە. هەزار خۆزگە دەدەمزانی بۆ جێت هێشتم هەناسەکەم. ئەی من نەموت تاکو مردن سوجدە بۆ عەشقی تۆ ئەبەم. خۆزگە ئێستا من ئەمزانی ژوانت بۆ کێ بەستووە. کێیە ئێستا لە جێگای من دەستەکانی تۆی گرتووە. کێیە ئێستا خۆشت ئەوێ و گوێی بۆ ڕازی تۆ گرتووە؟ دڵنیابە ئەوەندەی من هەرگیز خۆشتی نەویستووە. ڕەنگە بڵێ خۆشتم ئەوێ بەڵام وەک من بڕوا ناکەم. چونکە من خۆم جەستەیەک بووم تۆم کردبوو بە هەناسەم. تۆم کردبوو بە هەناسەم. تارا هەناسەکەم کە ئەتزانی نابی بە چرای شەوانم ئەی یەکەم ڕۆژ بۆچی هاتی عەشقی خۆتت پێ ناسانم کە ئەتزانی قەت ناتوانی بەختەوەرم کەی لە ژیان بۆچی وتت خۆشتم ئەوێ و دەستی عەشقت بە من گەیان ئەی بۆ وتت بەڵێن ئەدەم عاشقی تۆم تا هەتایی ئەی من ئێستا ڕوو لە کوێ کەم بەجێت هێشتم بە تەنیایی خۆت مانای عەشقت نەزانی هەرگیز مەیخە ئەستۆی قەدەر چۆن دڵت هات بەجێت هێشتم تارای بوکێنیت کردە سەر کاتێ ئەڵقەت کردە پەنجەت منت دەرهێنا لە دڵتا ئەی پەنجە چۆن نەبوو بە مار خۆی بئاڵێنێ بە ملتا خۆزگە ملوانکە و ئەڵقەی تۆ پەتی گەردنی من بوایە یا تارا سپیەکەی سەرت کفنی بەرگی من بوایە باش بزانە خۆشەویستیت تاکو مردن لە دڵمایە ژان و ئێشی دابڕانت ئازارێکە و دوایی نایە ئازارێکە و دوایی نایە. کە تۆ ڕۆشتی. کە تۆ ڕۆشتی ئیتر منیش لە خاچ درا خۆزگەکانم جلی ڕەشیان کردۆتە بەر یەک بە یەکی شعرەکانم بە نێو شارا چاو دەگێڕم هەمووی پڕە لە یادگاری بڕوام نەبوو تۆ بەم جۆرە بەجێم بێڵی بە یەکجاری. من زۆر هۆگر بووم بە تۆوە چۆن دەستت لە دەستم بەر بوو خۆ من هەموو شعرەکانم وەسفی جوانی و عەشقی تۆ بوو وا نەزانی لە یادم چووی من هەرگیز تۆ ناکەم لە یاد بەڵام دەڵێم بگەڕێوە با منیش نەبم بە فەرهاد با منیش نەبم بە فەرهاد. منی شاعر. وام دەزانی ناسینی تۆ شادی دێنێ بۆ ژیانم. فرمێسک چاوم بەجێ دێڵێ و خەندە دێتە سەر لێوانم. منی شاعیرێکی دڵپاک بە دڵ و گیان خۆشم ویستی. هەر گوڵێکم بۆن کردایە ناوی تۆم لەسەر ئەنووسی. بە قەد دنیا بە قەد چاوم عەشقی تۆ پیرۆز بوو لەلام. بەڵام تۆ بووی بە دووپشک و بێ ڕەحمانە پێتەوە دام. هەرچی غەم و ئازار هەیە کردت بە میوانی دڵم. هێشتا من لە دڵم نایە بڵێم خۆشتم ناوێ گوڵم هێشتا من لە دڵم نایە بڵێم خۆشتم ناوێ گوڵم. نائومێدی بەو سەفەرە لەناکاوەت تەواو ژینت لێ شێواندم ڕۆژت لەلا کردم بە شەو غەم و ژانت پێ ناساندم. خۆزگە و ئاواتەکانی من بوو بە خۆڵەمێشی بەر پێت. تۆش منت لە یاد کردووە و کەسێکی ترت خۆشەوێت. هەناسەشم بە گژواری بە گەرووما دێت و ئەچێ. ئەو چرکانەی لەگەڵتا بووم زەحمەتە لە بیرم بچێ. من دڵنیام تا ئەو کاتەی بە مردنم شاد ببمەوە دەبێ هەروا دێوانە بم لەگەڵ غەما بتلێمەوە لەگەڵ غەما بتلێمەوە. نامەکانت دەمسوتێنێ. کە ڕۆشتی بێ ماڵئاوایی بەجێت هێشتم ئۆغرت کرد لەو کاتەدا من پڕ بەدڵ حەزم لە مەرگی خۆمە کرد چونکە زانیم دوایین جارە ئیتر تۆ نابینم بە چاو. چونکە زانیم دوایین جارە ئیتر من تۆ نابینمەوە دەمزانی بێ تۆیی سەختە و لەگەڵ غەما ئەتلێمەوە چرۆی دڵم زۆر ناسک بوو هەناسەکەم تۆ وەراندت خۆ تۆ هەموو کەسێکم بووی ئەم وشە چی بوو درکاندت تۆ بڵێی ئێستا کە دڵت غەریبی دڵی من نەکا یاخود دەستت ئێستا گوڵم پرسیاری دەستی من نەکا بەڵام گیانە باش بزانە من تا ئێستاش تۆم خۆشەوێ نامەکانت لەسەر سینمە بە یادی خۆت هەموو شەوێ. بەڵام گیانە باش بزانە من تا ئێستاش تۆم خۆشەوێ نامەکانت لەسەر سینمە بە یادی خۆت هەموو شەوێ جاروبار دەبم بە دڵۆپ دەکەومە سەر نامەکانت پرسە بۆ کۆچت دەگێڕین من و وشە و دێڕەکانت من بۆ عەشقی پاکت دەگریم ئەو بۆ پێنووسەکەی دەستت خۆزگەیان بۆ ئەو ڕۆژەیە هەڵدەقوڵان لەگەڵ هەستت ئەزیزەکەم ژیانی من بێ هەناسەت بەم جۆرەیە پێنووسم هەرچی دەنووسێ ناوەڕۆکی ئەو کۆچەیە توخوا گوڵم بەم سەفەرەت بێ هیوام مەکە لە ژیان من لەگەڵ عەشقی تۆ دەژیم مەمکە بە دیلی دابڕان تکا دەکەم خۆشەویستم لەم سەفەرە بگەڕێوە با بۆ ساتێ بزە و خۆشی ببینم لەسەر ئەم لێوە ببینم لەسەر ئەم لێوە.